راگەندراوی کی بە پەلە لە وەزارەتی دارایی و وەزارەتی دارایی حکومەتی هەرێمی کوردستان راگەیاند ئەمڕۆ پارەی بەغا ڕەوانەی کرد بۆ ڕادەستی لقیەولێری بانکی ناوەندی وەزارەتی دارایی کراو. دەشڵێت حکومەتی عراقی فیدرال وەزارەتی دارایی عراق بە هیچ جۆرێک پابەند نەبوون بە ڕێکەوتنی نێوان هەرێم و بەغا و جێبەجێکردنی یاسای بودجەی عراق لە راگەیاندراوەکەدا هاتووە. دوانیوەڕۆی ڕۆژی چوارشەمە دووی هەشتی 2023 بڕی 598 ملیارد دینار لەلایەن وەزارەتی دارایی عراق و خراسان ڕێژمانی بانکی وەزارەتی دارایی و ئابووری هەرێمی کوردستان. ئەمڕۆ پێنجشەمە 3/8/2023 لە لقیەولێری بانکی ناوەندی عراق پارەکە ڕادەستی وەزارەتی دارایی هەرێم کرا و ڕەوانەی بانکەکانەکرێت بە مەبەستی دابەشکردنی موچە. لە کاتێکایە هەرێمی کوردستان مانگانە پێویستی بە زیاتر لە 940 ملیارد دینارە تەنها بۆ موچە. ئەوە جگە لە خەرجی بەکاربردن و دام و دەزگاکان و بودجەی وەبەرهێنان و تێچووی بەرهەمهێنانی کارەبا. لایکی ڕوونەکەینەوە کە حکومەتی عراقی فیدرال و وەزارەتی دارایی عراق بە هیچ جۆرێک پابەند نەبوون بە ڕێکەوتنی نێوان هەرێم و بەغا و جێبەجێکردنی یاسای بودجەی عراق. ماف و شایستە دارایەکانی هەرێم باجۆری یاسای موچە بودجەی مانگانە زیاتر لە 1.384 ملیارد دینارە. تەنها بۆ موچەی فەرمانبەر و خانەنشین و پێشمەرگە مانگانە 906 ملیارد دینار لە یاساکە تەرخان کراوە. باجۆرەی ئینفاقی فیعلیش لە ئێستا وەزارەتی دارایی لاسەر بنەما مای تێک ڕای خەرجی مانگانە کاری پێدەکات پێویست بوو 1.174 ملیارد دینار بۆ هەرێم ڕەوانە بکا. ئەو بڕاپارەیە نێردراوە پێچەوانەی یاسای بودجە و هەموو ڕێکەوتنە لە نێوان هەردوو لە ئەنجام دراوە. با پێ و زانیاریانەی بڵاوکراوەتەوە ئەمڕۆ وەزارەتی دارایی ئەو پارەی بۆی نێردراوە لەگەڵ داهاتی ناوخۆ دەست دەکا بە دابەشکردنی موچە.